بە پێشکەشکردنی شیعرێک لە خزمەتتاندام بە ناوی دەڵێم بتکەم بە شیعرێکی هەتایی. دەڵێم بتکەم بە شیعرێکی هەتایی لە شیعریشدا گەلێک جوانی خودایی. لە تۆ بدوێم، لە تۆ بدوێم بەهێز و هزریت هەستم بکەم وەسفت ئەوەندەی بێ لە دەستم. لە وەسفت جاروبار دوو دڵ دەمێنم دەزانم دڵنیاشم کەم دەهێنم دەزانی بۆ؟ ئەتۆ بی ڕادە جوانی دەمێک ساڵ بوو تەمام بوو نەمدەتوانی نەدەکرا 1% وەسفێ لە باڵات دەترسام بێتە دەر ئاه و سکاڵات ئەوەی دەمکرد لە شەرحی چاوی جوانت دڵۆپێ بوو لە دەریای بێکەرانت. دەکەوتمە مینگە مینگ و لێوە لەرزە چلۆن دەکرا بە من ئەم باسە بەرزە نیگارێکی ئەوەن بێ عەیب و ئیراد نیگارێکی ئەوەن بێ عەیب و ئیراد تەماشات سەد دڵی غەمبار دەکا شاد شکۆداری جیهانیت و شیاوی لە هەرچی لێی دەڕانم زۆر تەواوی لە چی بدوێم؟ لە چی بدوێم لە چاوی ناز و مەست، لە شلکی و ساف و لووسی قۆڵ و دەستت، لە گەرمەدیا لە لێوی دڵ ڕفێنت، لە کوڵمەدیا لە ئەبرۆی سوور بە خوێنت، لە سینەدیا لە میوەی پێگەیشتووت، لە کردەدیا لە سێحر و مەکر و جادووت، لە بەژنت یا لە قەدی وەک غەدەنگت، لە مەکرت یا لە خۆشی تۆنی دەنگت. لە ئەندامی زەریفی وەک نەمامت، لە شیرینی و لە گوفتار و کەلامت، لە ڕۆیشتن یا لە شۆخی لار و لەنجەت، لە ڕۆیشتن یا لە شۆخی لار و لەنجەت، ئەوەی کردم نەگەییە نووکی پەنجەت، دەترسم شەرمەزاری خواکەشت بم، خەجاڵەت باری لای باڵاکەشت بم. چ بووی هاتی؟ چ وی هاتی کەوا مێشکت تەزاندم دڵێکم بوو ئەویشت لێ ستاندم دە بەسە گیانە نازانت وەلانێ لەوەی زیاتر ئەگەر بیکەی ڕەوانێ تەماشاکە لە ئەحواڵی هەقیرت ئەسیرت بووم ئەسیرت بووم ئەسیرت بە دوو چۆکم لەبەر پێت داکوتاوە مەحاڵە لەو مەڵامەم بێمە دواوە. دەفەرموو تەڕکە لێوت بۆ وەڵامێک دەفەرموو تەڕکە لێوت بۆ وەڵامێک منەتبارم کە بیبیستم کەلامێک ئەرێنی بێ وەڵامت سەرفەرازم هەتایی بەو ئەوینەی تۆ دەنازم. گڕم گرتۆ گڕم گرتۆ گڕی ئەشقێکی پاکە بە وێنەی خۆشەویستی ئاو و خاکە دەسوتێم تۆ سڵامەت چاوی تۆ خۆش کە گڕ بگرم بزانە فەخرە بۆ تۆش. ئەتۆ شایانی زۆر زیاتر لەوانەی هەناسەم بۆ ژیانم تۆ بەهانەی بە تۆ دێنم ئەوەی شادەی ئەوینە لە دەرکی خۆت بە داماویم ببینە دەستم بەرزە بەرەو قاپی دوو ئەبرۆت بەرەو ماڵی ئەوین بمبە لەگەڵ خۆت گەدام هانا بەرەو دەرگات دەهێنم. گەدام هانا بەرەو دەرگات دەهێنم بە یەخسیریش قبوڵم کەی دەمێنم بە شەرتێ دەست بەتاڵم جێ نەهێڵی بە شەرتێ دەست بەتاڵم جێ نەهێڵی غەم و ئازار و ژانم پێ نەهێڵی ئیزن دەی تێر بکەم ئیزن دەی تێر بەدڵ بتگرمە باوەش ئەتوش بخزێیە نێو ئامێزی کاوەش. لە تۆ ناز و لە من شیعری ئەوینمان دەرازێنین بە شیعر و نازی ژینمان وەرە ئەی دیدە مەستی چاو شەهێنم منی شاعر بە تەنیا تۆی هەوێنم کە تۆ بی تاکو دەمرم خۆشەویستم کە تۆ بی تاکو دەمرم خۆشەویستم دەسی سەد شاعریشت بۆ دەبەستم دەسی سەد شاعریشت بۆ دەبەستم. لەگەڵ ڕێزم.